لەسەر خەتە و زۆربەی خەڵکیش هەست بەو زوڵمە گەورەیە ئەکەن لە ئەمریکای بن یان لە ئەوروپا. وەک دەبینین ئێستا هەموو دونیا بێباکانە بە دیار تراژیدیای جینۆسایدکردن و لەناوبردن و گۆڕینی دیمۆگرافیای خاکی کوردان لە ڕۆژاوای کوردستان وەستاوە و لە نیگەرانی دەڕبڕین زیاتر هیچ هەڵوێستێکی کردەییان نەبووە بۆ پاراستنی کورد کە هاوپەیمانی خۆیان بوون لە ماوەی شەڕی تیرۆرستانی داعشدا. بەیاننامەکەی ئێمە ڕووی لە وڵاتە زلهێزەکان و کۆمەڵگای نێودەوڵەتی و جاڕنامەی گەردوونی مافی مرۆڤ نییە، چونکە ئەوەی ئێستا لە ڕۆژئاوای کوردستان ڕوودەدات بە بەرچاوی هەمووان و بە ڕێگەپێدانی وڵاتانی زلهێزە. ئەم بەیاننامەی ئێمە ڕووی لە خۆمانە، ڕووی لە کوردانە لە هەرکوێی جیهاندا هەبن. دەبێ بزانین دوژمنانی گەلی کورد و دۆزی ڕەوامان لە هەر پێشهاتێکدا هاودەنگ و هاوهەڵوێست بوونە، ئەگەر لەگەڵ داگیرکەرانیش هێرشیان نەکردبێتە سەرمان، خۆیان کەڕ و کوێر و لاڵ کردووە و بەرامبەر ئەو ناحەقی و زوڵمەی لێمان دەکرێت هیچ هەڵوێستێکیان نەنواندووە. ئەوەی ئەم قۆناغە هەستیار و پڕمەترسییە لە ئێمەی دەخوازێت، تێپەڕاندنی هەستی عاتیفی و حیزبایەتییە. دەبێ کوردبوون لەلای ئێمە لە سەرووی هەموو شتێکەوە بێت. دوژمنانی ئێمە کاتێک کۆمەڵکوژمان دەکەن، خاکمان داگیر دەکەن، مافی بوونمان دەسڕنەوە، لە ناسنامەی حیزبیمان ناپرسن. بەڵکو کوردبوونی ئێمەیە وای کردووە هەر جارە و لە پارچەیەکی کوردستان ببینە قوربانی دەستی داگیرکەران. بۆ ئەوەی بەرگەی ئەرک و تەحەدییەکانی داهاتوو بگرین، دەبێ یەکدەست و یەک هەڵوێست بین. ئەو ڕۆحیەتەی یەکێتی نەتەوەیی و نیشتیمانیی کە ئێستا لەلای هەموو کوردێک تاوی سەندووە، پێویستە گەشەی زیاتری پێ بدرێت، پاڵنەرێک بێت بۆ یەکخستنی هێزی نەتەوەیی کورد، هەروەها وا بکرێت حکوومەت، پەرلەمان و سەرۆکایەتی هەرێمی کوردستان هەڵوێستیان هەبێت و چیتر دەستی دوژمنان واڵا نەکەن بۆ لێدان لە خەباتی پارچەکانی تری کوردستان. ڕۆژهەڵات باکوورە، ڕۆژئاوا باشوورە. مەترسی لەسەر هەر کام لەو پارچانە هەبێت، دۆزی ئێمە لە پارچەیەکی تر دەکەوێتە بەردەم مەترسی لەناوچوون. ئێمە بە ئومێدەوە دەڕوانینە بەرخودانی خوشک و برا شەڕڤانەکانمان لە ڕۆژاوای کوردستان. وێڕای ئەوەی دڵ پڕ خەم و ژانین بەو قوربانیانەی کە دەیاندەن، بەڵام دڵخۆشین، بە هیواین هەواڵی سەرکەوتنی تەواوەتی ببیستین، چونکە خەباتی ڕەوا هەرگیز نانەوێ. دەستەی سەرپەرشتیارانی گردبوونەوە، 12 ی دەی 2019. نەی ئەو عولەمایانەی کەوا حەق دەشێرنەوە، کەوا خوێنی گەلێک بە فەهمێکی سەقەت و بە تێگەیشتنێکی سەقەت حەڵاڵ کرا بۆ ئەم تاغوتە، خوای پەروەردیگار هەڕەشەیان لێ ئەکا ئەفەرمێ اولئک یلعنهم اللە، بەڕاستی خوای پەروەردیگار نەفرەت لەم جۆرە زانایانە ئەکا، خوای پەروەردیگار نەفرەتیان لێ ئەکا، بۆیە لە سوننەتی پێغەمبەری خوا علیه الصلوة والسلام ڕوون کراوەتەوە کەوا ڕوونکەرەوەی قورئانە، ئایا ئەم فەرموودانەی پێغەمبەری خوا علیه الصلوة والسلام نابینن و نابیستن کە ئەفەرموێتن لعن اللە من غیر منار الارض نەفرەتی خوا لەو جۆرە کەسانەی کەوا سنوور ئەبەزێنن لە خاک و لە ئینسانیەت و لە ژینگە و لە دار و بەرد و ئاژەڵ هەر هەمووی ئەفەوتێنێ و بێستان ئەفەوتێنن بۆیە پێغ. گەرنا ئۆردۆغان ئەوە زیاتر لە 9 ساڵە دژایەتی ملەتی کورد دەکاتن. باوەڕم پێ بکە زۆر جار دوێنێ لە خۆدە باسم کردیە. یانی ئێستا پەکەکە لە قەندیلە. ئەمە ئێستا نەوێرین بڵێن کاکە ژیان ئەو خەڵکە فەقیرە جیا و گۆڵێ خواتن دە من ئەشکەوتەکاندایە ئەڵێن بابەتەکی سیاسیە بابەی چ بکاتن چ شێ لە چێن دەر خەبات کاتن عیلاجی نیە ملەتی کوردیش ئەمە حیزبە کوردستانیەکان لە ئێران خۆیان حەشارەدا لەسەر گەڵو بەڵگەڵو بوون لە هەڵەبجە بوون کیمیاباران کرا ئەوە دۆزی ملەتی کوردە وەزعی ملەتی کوردە بەو قۆناغە سەختەی دژوارەیادا تێپەڕین قۆناغێکە دەبی قبوڵی بکەین بەڵام ئەوەی کە کارەساتەکە ئەوەیە ئێ ئەکرێ ئۆردۆغانیش یەکێک بی لەو ئەخنەسانەی کەوا لە پای چ ئەمە بەڕاستی پشتیوانی لە ئۆردۆغان بکەین لە پای چ ئەمە پێمان وابی کە. لەسەر تەلەفزیۆن لێدوانێک لەگەڵ لەسەر ئیسرائیل داتەمە بکەوینە ژێر کاریگەری ئۆردوغان و یان هەر گروپێکی دیکە یان لە پای چ بەڕاستی ئەمن ئیحاز و پەیامی ئیسلامم لە سعودیای لۆ بێ پەیامی ئیسلامم لە ئەفغانستان لۆ بێتن. ئەیا ئیسلامی بەڕاستی ناکرێتن ئەمن بە ناوی خەلافەت بە ناوی ئەوەی مەککە و مەدینە لە سعودیاینە بە ناوی ئەوەی کە ئێران دەوڵەتێکی ئیسلامی هەر لایەنێک بیتن بکەوینە ژێر کارگێری عاتیفەی ئیسلامیتی ئەوان و هیوادارم بەڕاستی ئەو ڕوحیەتەی کوردایەتیمە لۆ ڕۆژئاوا لە فەیسبووکیش پەیامەکم بڵاو کردەوە بەڕاستی گوتم زۆر فشار لەسەر مامۆستایانی ئاینی بوو لەسەرەوەی کە دەڵێن مامۆستایان دەبی لە خوتبەکانیان واجبی سەرشانیتان هەموو مامۆستایەکی ئاینی دژی ئەو مەلا تورک و فارس و عەڕەبانە بوەستنەوە کە ملەتی کورد بە هەر ناو و ناتۆرێک تۆمەتبار بکەن.